Digel sarbûna keşûhewayê devera Amêdiyê, grûpên geştyariyên bajarên naverasta Iraqê berdewam in seredana cihên geşt û guzarî li devera Amêdiyê dikin. Ciwaniya siruştê devera Amêdiyê serenca geştyaran li hemî werzan bi xwe radikêşît. Belam ev geştyare daxwaza pitir projên xizmetguzariyê li cihên geştyarî dikin da ku pitir mifaylê wergirin. نجي بس للعمادية ومنطقة سولاف. ئێمە لە بەغداوە بۆ گەشتیاری دێین بۆ ناوچەی ئامێدی و سۆلاف و چێژی لێ دەبینین و ئەگەر هۆتێلەکان باشتر بکرێت ئەوا ناوچەکە جوانتر دەبێت، خەڵکی بەغدا و پارێزگاکانی تر دێنە ئێرە و لێرەوە بۆ ڕۆژێک یاخود چەند سەعاتێک دەمێننەوە و زۆر نامێننەوە و دەڕۆن، بەڵام ئەگەر هوتێلەکان بکرێنەوە ئەوا ناوچەکە باشتر و جوانتر دەبێت. يبقى يوم ساعة ساعتين ويروح. مناطق جميلە وراقیە تغنیک حتی عن السفر. لە هەرێمی کوردستان ناوچەی زۆر جوان و سەرنجڕاکێشی لێیە و خزمەتگوزاریەکان و هۆتێلەکان زۆر باشن و ڕێگاکانیش قەرەباڵغی پێوە دیار نیە و ئاستەنگی نیە لەسەر ڕێگەوبانەکان. مامەڵەکردن لەگەڵ شۆفێران و گەشتیاران باشە و شتێکی باشە ناوچەیەکی ئاوا لە وڵاتدا هەبێت و ئەم ئاوەدانی و شێوە شارستانی و ڕۆشنبیریە بەگشتی ناوچەکان زۆر جوانن. واللە لازم يفتحون يعني بمنطقة سولاف فنادق. زۆرینەی گروپە گەشتیارەکان دێن بۆ ناوچەی سۆراف و خەڵکەکەی زۆر باشن و پێویستە شاری یاری و هۆتێل و ناوچەی خلیسکانی سەر بەفر لێرە بکرێتەوە بەتایبەت کە زۆرینەی گروپە گەشتیارەکان دێن بۆ بینینی بەفر. Rêveberê Nivîsîngeha Pêşeyî ya Geşt û Guzar a Sîlavê diyar kir ku di planên wan de heye hejmareka projên taybet li havîngeha Sîlavê dirust bikin da ku baştir xizmeta geştyaran bête kirin. بۆ وەکی دەژن پێشڤەبرنا کەرتێ گەشت و گوزارێ چ ل وەرزێ هاڤینێ بیت یان وەرزێ زڤستانێ بیتن یان وەرزێ پایزێ هەر وەرزەکی دا بیتن چونکو هەر وەرزەکی تام خۆ خۆشیا خۆیا هەی ئەم وەکی دبێژین ئامادەینە و وەکی دبێژن هندە پلان دەستێ مە دا هەنە بۆ ڕاکێشانا گەشتیارا بەس مخابنی ڤە وەکی دبێژن ئەڤ جهێ مە وەکی دبێژن ئوتێل و موتێل و خواردنگەهێت مە وەکی دبێژم وەکی پێدڤی جهێ گەرمکردنێ بۆ گەشتیارا نەبوویە وەلەو هندە جهها وەکی دبێژن یە دەست سۆڤێتیە گەلەک تشتیە چێکریژی بەس کێمە بۆ هاتنا گەشتیارا باشوور و ناڤەڕاست و عێراقێ. Piştî qedexeya hatin û çûnê di navbera bajêrên Herêma Kurdistan Iraqê hatiye rakirin, rojane hejmareka zor a geştyaran qesta cihên geşt û guzarî li devera Amêdiyê dikin û pêşbînî dihête kirin. Digel barîna befrê rêja hatina geştyaran bo devera Amêdiyê berztir lê bihêt. Îsam Ebdurehman, Gelî Kurdistan, devera Amêdiyê.